بکەم سەد خۆزگەم بە نەخۆشوها سەرێش و بریندار و دەردەداری خەڵکی کاوەگە سەریان لەسەر کۆشی خۆشەویستی خۆیانەها هاچمیان بۆ بەکرێ دەگرن چ بە کەمی چ بە زۆری بەزاری هاوانەوە دەکرێت جام و کەجام و کەیدا زۆر شکر بە قەزا و قەدەری خودای ئەمن لە پشتیان سەردە بزێون پەلی دەدار بنەهاوێ دەباغڵمداها ئەوە ڕاوەستاون گۆمی کە گۆمی کەیان دەخوێنە نووسراوی سید خدری عەبدوڵڵاهی سپاس لە هاوکاری ئەحمەدی شەریفی ئەندامانی دەورگێڕی ئەو چیرۆکە بریتین لە دولبەری لەحافی خەت عەلی خزری سیامەند خانباغی ڕانا سید خدری عەبدوڵڵاهی بابی سیامەند قادری حەیدەری مەلا ئەبوبەکری موغەنی سۆفی قادر عوسمانی کاینەر برایم محەممەد فاڕوقی مەتین زێندین ئامینەی عەلی پەنجە فاتح و بەهمەنی مەتلوب بادین وێژەری چیرۆک عەلی خزری لە تۆمارکردن و پێکێنانی مەنافی ئێرانپەنا سڵاو خوشک و برا عەزیزەکانی جۆدێری بەرنامەی چیرۆکی شەو ئاوات و ئارەزوومان سەرکەوتووی ئێوەیە و هیوامەن وایە قاقای تبایی و پزەی شادی و یەکێتیتان هەمیشە ئاسمانی ژیانتان بە ساماڵی ڕاگرێ و غوباری ئاتاجی و هەوری غەم و پەژارەی لێ ڕاماڵێ دیسانیش دەچینەوە شێ لە سیپانی سەربەرز و دەگەڵ بیستنی دەنگی باڵندە و مەلو و قاسبەی خاسەکە و نەخمەیەکی بە سۆزی دیشمان جۆرێ دەبێکە لە دوو خونچەی پشکوت و دوو دڵی بە ئاوات گەیشتوڕا بەگوێ دەکەن دوو دڵی ئەویندار و پڕ لە خۆشەویستی خەز و سیامەند کە بەسەر کەند و کۆسب و بەرگرێکی زۆردا خۆیان گاندوتە یەک خۆڕزنیە مۆزەکەن دەگەڵ تۆ وەڕزبوو ناسیامەنجان قەدە پرسیارم لێ مەکە جێنەکە ئای بۆچی ئەو چێ لە سیپانە سەربەرزە دەگەڵ ئەو هەموو دڵگریەی بۆ تەنیایە تۆزێک خەمێنەرە بۆ مەگەر بەتەنی ئەتۆم دەگەڵی وە دەزانم دینیە ئیمنە بە هەموو زێر و جەواهیرەت و کەیف و خۆشیەوە سیام ئاخرە من جارجارە دەچمەڕاوی و لێ دوور دەکەمەوە بۆ دوورکەوتنەوە و چاوە نواربوون بۆ هاتنەوە بۆ خۆ دنیای کەیف و خۆشی سیامەندجان قەت دەخەمی من دامە بە بۆچی ئامۆسا دەبێت دەخەمێتە ئەتۆ کچە دەوڵەمەندێکی کامیشە و دایم ماڵ و هەر هەرا و گرمەی بووە لەبەر برا و براژن و نوکر و کڵفەتە ئەتۆش بڵێ وەڕاست نابم ئەمن دەزانم لەبەر دڵی من وا دەڵێ و وەڕەت هەردەبی ئامۆزاجان بەسەری تۆ وەڕەز نابم برا و براژن و هەموو کەس بە قوربانی تۆ بێت ئەم برایوان بۆ چییە برایە کە بی هەوێ ئەتۆ لە من کا وا مەڵێ ئەوان بە خەیاڵی خۆیان بۆ بەختەوەری تۆ وایان کرد نا هیچ وانە بوو ئەوان تەنیا شێتی ماڵ و سەروەت و سامانی زۆر بوو نامۆزە ئەو بازە کەسانە هین دەمردوی ماڵی دنیایەن ئەگەر لەبەر سەرمای زستانی بمرن
پێیان خۆشترە لەوەی کە بە میوانیش بچنە ماڵە نەدارن هیچی بێ هەواڵن لەوەی کە ئەو نەدارانە هەموو کات دڵ و دەروون و پیاوەتی و پێکراوێن لەوان زۆرترە ئامۆز باشە ئیدی بەس خراپەی دەوڵەمەند هەم بڵێ شە تووش دەرهێنان گیانەکەم لەسەری تو هەقمە ئەو چێ لە سیپانم بۆیە پێخۆشە دەوڵەمەند و فەقیر و فەرق و جیاوازەکانی وەنم چاو پێ ناکەوی ئامۆز زۆرمان نەماوە لێرە هەروە هەواڵێکی ماڵەمانەوە جێکەوێ دەڕۆینەوە خوارێ و دەچینە دیەکی مارە دەکەم و ماڵەکەت بۆ دەگرم بە هیوای خودای ڕەنگی نەماڵ بێ ئامۆزاجان قەت پێم خۆش نییە بە قەول و بەڵێنی وا دڵخۆشیم بدەیەوە ئەمە پێم کوتی ئیدی ئەتوو بۆ من زێڕ و جەواهرات و ژیانی خۆش و هەموو شتێکی ئەرێ سیامەنجان دەنگە و دابایانە چەندە خۆشە بڵێ لە نێوانیش دەوڵەمەند و فەقیری هەبێ ئامۆزا نا ئەوان ژیانێکی خۆش و دوور لە جیاوازی و خۆ بە زۆر زانین و بغز و خەرسێنێ ساوت بۆ سربوون ئامۆزاجان خەوم نییە ماڵتە خۆشیۆ لەبەر قسان خەومان لێ ناکەوێت چەند ساڵە هێندە تا مەزروی پێگەین و هێندەمان تینێتی دووریەک تێشتۆ ئەو هەموو قسەمان کردو هەر خەواز نەبوو ئەتۆ نانویژی ناجیانەکەم ئەتۆ سەر بەسەڕانی من کەوبوون و ئەمیش باوەشێنت دەکەن باشە عەجەب خەوێک دەبێ تەمەشای ئەو گامش بە کەڵێکی وێن حەق بژر کەڵە سوێنی بێت کۆلەمە تەمەشای ئەو کەڵانی دی چۆن بەهێرشان دەبێت حەق بژر تەمەشای ئەو سم کۆڵکردنی خۆ بە زۆردانی ئەو کەڵە وەک ئەحمەد ئەسیامە دێدەت چون ئەو خوشکی لە حەوت برایان هەڵگرت و پێنێژی نیوەڕوێ کەسی پێیەک نەبوو ئەو کەڵش ئاواگانێشی وە بەر کەڵەکانی دی نایەڵێ خۆ نەهەمووە بە زۆرتر دادنێ حەق بژی هەر بۆیم خۆش دەوێت وەگام بەسەسیامە دیدەت سەوچە ئەوە چییە بە چ پێ دەکەنی سەرسەر ئامۆزە ئەوە ئەتووی چەند کەڵانی دی بیر نەزانی بەدی فریمەسکە بۆ دێتە خوارێ نەخۆشی ئەو کەڵەی وەکو کوێ دەچێت سیامە نەکە خەمی ماڵە بابەت بێ خەچ ناجیانەکەم گوێ لەبێ بزانست پێدەڵام ئەمن ئەگەر ئێستا شەر ئەوەندەیە لە لای یەکچین و غەمی دووریەکمان نییە بەنا هەتا مەرەد نەکەم بۆ خۆ دەزانی بە عیشق و ئەوێنێکی پاکەو لەلایانی دەڵم مەگەر ئەگەر دەزانی پەشیمانی یان غەمی ماڵە بابتە ناجیانەکەم ئەو قسانت چەندە دڵە خۆتیان دەگوی تخڵاقەت ئەو قسەم پێ مەڵێەوە ئەگەر زانی بام لە دڵت گراندیە هەر لەبەر خۆشمەوە قسەم نەدەکرد ئەمە مەبەستم ئەوە بوو ئەو کەڵە چکۆ لە ئازا و ڕەشید و نەترس بوو کوتم وەک ئامۆزا سیامەندی خوشتی لە حەوت برایان هەڵگرت بە نێژی نیوەڕۆیە
ئەوەش ئاواگانش بە کەڵی لە کەڵە کوێیان دەستینی و هیچیان ناوێ بچنە پێش جاگر وایە ئەو تفەنکەم دێ بە ئەو کەڵ ئازار بکوش ئەیە ڕۆ ناتوختاکەی ئامۆزاجە گوناها ئەو قسەیەکی ژیانەکەم خدا ئەوانەی دروست کردووە کە ئابدان گۆشتیان بخۆ گوناهی چی ئەم گۆشتی ئەوانە ناخۆن چەند جان لە سەرۆکانی ئاوێ دەخۆنەوە ئامۆزا بێنە ئەو تفەنگەی ئامۆزا کار لێ دەکەم ئەوی نەخوژە باوەڕکە ئەمن ئەو شەخەوندی دەخەوندا زایدی ئەمە ڕقم لە خەوندیت نیژنە بێنە تفەنگی بەسەری بابەت زاد ساول لێ بێت چۆن لەو کڵە بچکەڵای دەدەم کە زێفێر ئەوانی دیمەکە وەسەرێکم ژێڕە ئەو شێدەم دێ با مندانی بێتەوە زۆر بچمی کوشمەوە بسم الله الرحمن الرحيم زاكر في برشلك يا کارێکی لەوادە بە دەرکاوانە و باشە کاکباری ئەتۆ بەو کارە تۆڵەی هەموو خەڵەیەکی ژیانت کردەوە چ بکەم ئافرین کوڕە مامۆستا پیاو ئەگەر بنە ماڵە و نەجیب بوو کوڕی پیاوێکی خانەدان بوو با درەنجش بێتە سەڕێ ئاخری ڕۆژێکی هەردێتە سەڕێ ئاخر کاکبادینیش تێدەگا و تەجروبەی هەیە و پیاوە مامۆستاگیان هەرچی بێ بە ئێوەی دەبەخشم و بەوڕ دەنگ سپێی مام من بەوڕ دێنەکەریتان بکەم ئێوە بەو چاو خۆشیە هەم کوڕەکەی من لە هاوارە بوون مەداد دەدەن هەم خوشیەکەی خۆتان کە هەردووچان بۆ منیش و بوو ئێوەش هەر یەکن نۆکێتن بازی ژیانی وامە فەرمۆتۆ لە جێ بابنی بڕت نیگەران نەبێ هەموو شتێک خاتری تۆ و مامۆستا و سەفی قادری هەر ڕۆسوار دەبین دەچیندیان هینەوە هیچیان مارە دەکەین و زمانیان بۆ دەگیر فەرمان بەکێتیان کارێکی زۆر باشە مصاحجي كاري خدايا وقرياني بيناوي خدا واي بصي ناوي عمل سوزان أتوب يدرا صويت اليوم قلنا كلا بتشكوني نيو كلا شيران حضرت
هەرچەندە من پێکشی هەڵسەر نەکرد بوو سەقەلەت پەنجی هاتوو لە کەڵەن سووری زۆردارمدا ئەکچێر بم ئامۆزاژیان بە خەیاڵی خۆت گۆشتنی سیرت بۆ خەدێت قەلەندەر و بابان وێران لێناوە قڕوەسەری خەدێت چارەڕەش ساوی ئامۆزا خەدێت چێت بن سیامەت جوان ئێستاێتی سەرم لەسەر ڕادی خەدێ بوو ئێستا دڵی دارە بەنێ دەماوەش خۆیان گرت مەگری ئامۆزا مەگی ئەمن ئەوەندەی ئێشی بدینەکانی خۆم زەزرم دەدەن سەد هێندە بگریانی تۆ دەسووتیم مەگری جا چێن دەتوانم نەگریت بۆ بەخت و نێوچاوانی خۆم ڕاستی خەڵکی هەموو بە کەیف و شادی دەچنەوە نێو ماڵ و منداڵە سیامەتی منیش بەتەنی دارە بێنێەوە هەڵاوەستاوە دڵۆ بە دڵۆتی خوێناوی بە بۆنە شاخەکانی کێ لە سیتانێدا لێنە خوارد چۆن نەگریم چۆن قوڕێوە سەر نەکەم زۆر شکر خەجێ زۆر شکر بەخە دیار نەبوو مۆڵەتی نەدام بت بە مارت کەم و ئەمن ببم بە سەردار و ئەتۆش ببی بە هاوسەر و شەریکی ژیانم ئەشتم پێوستی بەقسە نەکردم نەکرد ئاخر چۆن دەبێ خەتی بابا زێران ڕەفیقی سند و دێوان بێ ئامۆزا ئەمە سەرم بۆ هیچ کەس نەوی نەکرد کە بە سەربەرزی بژێ دەمەویست کەس نەبێتە حاکم بەڵام کەڵە کێویان لێم بۆ حاکم و پەلی دارە بنێ لێم بوونە زاڵم جەرگو دڵیان کون کردو و بە دڵۆ پێ خوێنێ و فرمێچی ناکامیەوە دەناڵم عەجز و خاوت بۆ هەڵێنم ئامۆزای جانە مەرگم ئەوانەی بوونە باعیس کە ئەتوە ئاوا دەبێ ڕەبی بەغەربی ئەوانەی بێ ئەمری خودای ناکەن لە سەرمەیزی عازیزیان دانیشت و وەک تۆ دڵۆ بە دڵۆ بیخێنایان لەبەر ئامۆزا تو کردوەها لە خەڵکی مەکە چ بکەم سەد خۆزگەم بە نەخۆش و سەیەشی خەڵکی خۆزگەم بە بریندار و دەردەداری خەڵکی کە حەکیمان لە پشت سەریە و سەریان لە سەرڕانی خۆشەویستی خۆیانە یان قوڵقم یان بنۆکەی ئاویان بەزارەوە دەکەن ئامۆزا چارەنووسی من وابوو بە پشتمدا پەریدارە بنێ سەر دەبزێون و گۆمریکەی خوێناوێم دەبا هەڵدا ڕاوەستاوە ئەستاوی خەدێت قەلەندەر و بابا نێران چێر بێ و دوای تۆ نەبیدێ دنیای وەندی ئامۆزای جانە مەرگ و خێن لە خۆ نەدی و ئامۆزا وەسیەت بێ من دەمرم گۆڕ و گۆڕخانم باوێ خۆچێ قەزەنی مۆڵێ بەرانان سێڕێزی غەیلانیان ئەتۆ دەبی بەبووکی دەوڵەمەندان ئامۆزا ئەگەر هاتی بۆ شایی و گەڕی دیلانێ وەرە سەر قەبرەکەم و بێلاخێکم بەسەر قەبرەکەی دادا دڵیا بە ئاگام لێتا بڵێ قەدری سیامەندە گۆڕ غەریبم ئەوەتانیە هەناسەی دڵداران زۆر گرانە چین دێتە دەرو لە قەبری بڵین دەبێ بۆ تشقی ئاسمانی خۆ ئەمەی داوان و بێ ئەمرێکی خودامان نەکرد بوو ئامۆزا ئەو باوەستیەکەوەی دەستمان هەر بەدەڵ نێش بوو خوددا
ئامۆزاخەجێ ئەوە براکانی چۆن هەرامان دەکەن بۆ خۆت دەزانی ئەگەر وانە بام ئەمن هەستم نە لە پاڕامەوە بەڵام ئامۆزاشە ئەگەر گەیشتنیە لە بەریان پاڕێەوە وە هەرچی بێرە ئامۆزای خۆتانە کارێکی وا بکە کارێکی وا بکە پرزەچم نەکەن و پای بمهێنەوە ئەچیان دەبەرو بابا مێرا خۆ ئاوەدا ئەمە تاوزە جای تۆ بۆچیم پاڵێ بەوە بۆ نەجاتی خۆت یان دەوای ببینم ئەتۆ تاریشتت بەزانی لەبێ دەسەڵاتیان نەزانەوە نا ئاوزەجە ئەوە دەغیرەت و هەشتر هەتی بزانیە ڕێو شێنم بۆ خۆم داناوە ئاوزە هیچ دارم نەماوە دیگە لەوەی لە جێی تۆرا خۆم ئاڵتێجێن مەخوارە قبلك بسياما دقور غريبكيا من أوتابو أيا وواليا أنا سما شقا قل يقرانا تنشن لقبر جيبت دريها أبو من دبيبو موجدها سماو أيا وواليا كجيد الأسياما أوره وران دينيها بڵین جاوان دەکاواتەوە بەگەواڵیها پەڕاگەندە دەبنێ هەری بە پشووی دەشەماوەڵیە داخڵاد و هاچنا مسلمانێکی بوو لەو جوتە ئاشقاوە نەگیرا بووە ئەسیامەن بەپەری دەدانوارەوە هەدەنابوو ئەیڵیە چۆمەکەی قەرەسوق و شەماکان دێوێتوە و لە من زەداواتەوە جێوێژە ئەمەش بێ حەمری خوداوەندی مەیری مەزنن نەکری بوو حەوشە و حەو ڕۆژە دەگەسیامەندی لە سیپانێ بە کوڕێ گیرا و خودایە خۆ دەستن هەری بەدەزێنی وێژە شیامەن دەڵەکە جێمەجالمەوە لێکەوتاها فەسڵی ئەوارێەوە کاکتاتن لە بەریان پارەوە بڵە برالات باشکە خدایە مۆزای خۆتانە نەباداش پرزەترم بکەنوە بەڵکو بەسپایم بێنەوە خوا بۆ ئەیە بۆوارەیە کە جێدەوە هەب شوێنی سیاماڕانم لەبەر بوو شیامەندەوە دەغیرەت و جورهەتی مندانە چار و قودرەتم نەماوە بەخدا لە جێت وەڕا خۆمەڵدە دێرمە خوا بۆ ئەیە بۆوارەیە خەریسیپانێ لە من بەدارە ئامۆزاها هەر بەتاتە خاڵی ڕوانت وەک تاقشای و پەناباتە ئامێزت بگرەوە سیاوامەندێ کەزت بۆ هاوە ئەیە وایەتەوە